لە گشت لاوە میوانی دێ، کەڕنەڤاڵی پایزانە، ئەمڕۆ لێرە هەموومان کۆین، وەکو جەژنی ئازیزانە. هەڵەبجەکەم بووە بە باخ، هەر گۆشەیە، هەر تەڵانێ، هەر تەیمانێ باخی جوانی ڕسیوە. هێشتا سروشت بە من ڕەنگین سەلام مەحمود ڕۆژنامەنووسم، ماوەی زیاتر لە دە ساڵە بێ بەڕێوەبەری مەراسیمەکانم لە ناو پارێزگای هەڵەبجە کە بەشێکیان یانی لە شانزەی سێ لە ڤستیڤاڵی هەنار وە لە زۆر ڤستیڤاڵ و یاد و بۆنەی ترا بەڕێوەبەری ڤستیڤاڵەکان بووم یان وەکو پێشکەشکار بەشدار بووم. دیارە ئەم مەراسیمانە پێشتر ڤستیڤاڵی هەنار بە دوو بەشەکرا بەڕێوەبەرایەتی کشتوکاڵ خۆی ئەی کردووە تۆڕێ ڕێکخراوەکانیش من بە هاوبەشی ئەمە وابزانم چوارەمیانە بە تەئکید سێ ڤستیڤاڵە کە من بەڕێوەیە بەم کە هاوبەشیە و لەم پارکە ئەکرێ پێشتریش بە هاوبەشی لەگەڵ هاوکارانم ئەوانەی کە پێشکەشکارن بەشداریم کردووە لەگەڵیان ینی پێکەوە بەڕێوەمان بردووە کە کشتوکاڵیش هەر خۆی بە تەنیا ئەیکرد لەگەڵ ئەوانیشا هاوکار بووم یەک دوو مەراسیم هەر بە تەنیا لەگەڵ کشتوکاڵ و چەند مەراسیمێکیش لەگەڵ ڕێکخراوەکان کە ئێسەش بە یەکەوەن ئەمە سێ مەراسیمە بە یەکەوە بەڕێوەیانە بم. دیارە بۆچی بۆم گرنگە کە من ئەم جۆرە ڤستیڤاڵانە بەڕێوە بەم هەتاوەکو سیمایەکی جوانتر باشتر پیشانی دەرەوە بدرێت چونکم هەموو کەناڵەکان لەو ڕۆژانە فۆکسیان لەسەر پارێزگای هەڵەبجە مەراسیمەکە تەختیاکەن هەتاوەکو بەبێ کێشە و بەبێ گرفت بڕوا بەڕێوە بۆ من زۆر باشترە یەعنی بۆ هەموو ئەوانەش کە سەرپەرشتیاری ڤیستیڤاڵەکەن بەڕاستی ئەم ئیشەی کە ئێمەی کەین ئاسان نییە چونکم زیاتر لە یەک مانگ دوو مانگ مەجموعەیەک خەریکی بەڕێوەبردنی یاخود ئامادەکارین بۆ مەراسیمەکە کاتێک کە تۆ ئەچیتە سەرەو ستەیجە تۆ خەڵک وا ئەزانێ ئیتر هەموو ئیشەکە لە تۆ کۆ بێتەوە لەبەرئەوە زۆر ئەرکێکی قورسە ئەبێ هەوڵ بەیت یەعنی هیچ غەڵەتێک نەکەی هیچ شتێک دروست نەکەی بۆ ئەوەی ئیشەکەیان خراپ نەبێ هەوڵ و مانوبوونەکانیان بە فیڕۆ نەڕوا و زۆر ئاسایە بەلام و هەر کەسێک کە ئەم مەراسیمانە ئەسڵەن مەراسیم لە لای من گەورە و بچووکی نییە هیوا هەیە پێی واڵێ مەراسیمێک بچووک بێ من بەڕێوەی نابەم بەڵام من بەش بە حاڵی خۆم یان لە سەرەتاوە کە دەستم پێ کردووە بەم ئیشە و کە پێشکەشکاری مەراسیمەکانم کردووە ئیش گەورە و بچووکی نییە لە لای من هەر کەسێک هەڵەبجە لە هەر شوێنێکە لە هەر کاتێکە پێویستی بە من بووبێ لەو کاتە ئامادەم و کارەکانیان بۆ ئەکەم. عەبابەیلەی مەڵبەندی ئەبا عوبەیدە تا جەلیلا بۆ کەناری کانی قلیچ هەر ڕێبوارە و لە دەستیدا چۆپی زەماوەندی پێیە. عەنەب عەیار و لاسارە خۆی کردووە بە دەروازە بۆ ڕێبوارانی ڕێی هاوار و هەورامانی گوێز و هەنار لە پێشوازە.